خوشویستانی کورسات نیوز سلاوتان لێبێ بە خۆشحاڵی و لەگەڵ هاوکارانم پانۆرامەیام شەوتان پێشکەشەکەین. ئەمڕۆ یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان لە دەباشان کۆبوونەوە، دواتریش بزوتنەوەی گۆڕان و پارتی دیموکراتی کوردستان لە شاری سلێمانی و لە گردی زەرگەتە کۆبوونەوە. لە هەمان کات دارێمی کوردستان بەناو قەیرانێکی قوڵی سیاسی و کۆمەڵایەتی و داراییدا تێپەڕ دەبێت و نێوان هەرێمی کوردستان و بەغداش لەسەر ڕێکەوتن ڕوون نییە. هەموو هەوڵەکان بۆەوەی حکوومەتی هەرێمی کوردستان لەگەڵ بەغدا بگاتە ڕێکەوتن بۆ ئیلانی کەم بتواندرێت با پاڵپشتی بەغدا و بەو ڕێکەوتنە بەشێک لە پارە بگاتە هەرێمی کوردستان و بۆ ساڵی داهاتوو کێشەی موچە تا ڕادەیەک چارەسەر بکرێت. لەگەڵ ئەمانە کۆمەڵی قەیرانی تر بەرۆکی هەرێمی کوردستانیان گرتووە. هێز و لایەنە سیاسیەکان لە هەوڵیەوەدان کە ئەم قەیرانانە چارەسەر بکەن. چۆن ئەتوانن ئەم قەیرانانە چارەسەر بکەن؟ کۆبوونەوەکان تا چەند کاریگەریان لەسەر ژیانی خەڵک هەیە؟ هەمووانە لە پانۆرامادا گفتوگۆیان لەبارەوەکەین بە میوادداری هەریەک لابڕێزان. بەڕێز شاڵاو عەلی ئاسکەری، ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان، بەخێر بێ کاک شاڵاو. هەروەها بەڕێز دکتۆر هۆشیار ئۆمار عەلی، ڕێخەری پەیوەندە دیبلۆماسیەکانی بزوتنەوەی گۆڕان. سوپاس بۆ هەردوو میوانی ئازیزم. سوپاس بە ئێوە. کاک شاڵاو، سەرەتا لە کۆبوونەوەکە دەست پێ بکەین تا چەند کاریگەریە بێ لەسەر لێک نزیک بوونەوە بۆ تەکبیرکردن بۆ چارەسەر و بۆ گەیشتن بە چارەسەری قەیرانەکان، ئەگەر چی قورسیشە؟ من بە جۆرێکی کە بڵێم، کۆبوونەوەکە کاریگەری نابێ، نەتیجەی کۆبوونەوەکە ئەگەر بەباشی گەڕایەوە بەڵێ ئەو نەتیجانە کاریگەرێ بێ. ئەنجان لە کۆبوونەوەیە عادەتەن قسەی باشەکرێ، بەڵام مهم ئەوەیە نەتیجەکەی بە کاریگەری بگەڕێتەوە. ئێمە مدەتێکە یعنی هەوڵەدەین بمانەوێنێ ئەم قەیرانی داراییە بەتەنیا بەرووچی کورسانی نەگرتووە، بەرووچی عێراقی گرتووە، بەرووچی دنیای گرتووە، بەڵام کاریگەریەکی زۆری لەسەر بژێوی ژیانی خەڵکی ئێمە هەیە، چونکە ئێمە دەوڵەتێکی سەربەخۆنین کە بتوانین بە شێوازێکی ئاسایی وەکو دەوڵەتێکی ئاسا بتوانین تەسەڕف بکەین، یاخود بڵین نەوتی خۆمان بەو جۆرە بفرۆشین کە وڵاتان ئەیکەن، یاخود بڵین قەرز بتوانین بکەین بۆ ئەوەی بژێوی یاخود دەرچوون لەم قەیرانە بەکاری بێنین بۆ دەرچوون لەم قەیرانە. ئێمە بەشێکین لە عێراق و ڕبتی ئێمە مباشرەتەن لەگەڵ عێراق. عێراق ئەبێ ئێمە زۆربان هەوڵداوە کە مححاولە بکەین بە هەموو لایەکمان ئەو دانوسانانەی کە لە کوردستانەوە ئەکرێ لەگەڵ عێراقا ئێمە چەند لایەنێکین کە حکومەتمان پێکهێناوە و تەلانەت ئەوانەی کە خۆشیان ناوناوە معارەزە و لە معارەزەش یاخود باڕین لە حکومەتانین، ئەوانەش بەشدار بن لەم دانوستانانە، چکە مەشتێکی نیشتیمانیە بەرامبەر بەنسبەت کوردەوە کە هەمومان بەشدار بین و بە یەکدەنگ و بە یەک ڕنگ بچینە پێشەوە. بۆیە ئێمە بۆچوونمان وا بووە وەکو یەکێتی نیشتیمانی کوردستان، بەداخەوە هەندێک شت تێپەڕی لە عێراقا لە زمنی ئەوانە قانونی قەرز کە شەرتێکی یاخود بڕی نێچێتی و پارتی و گۆڕان کە لەم حکوومەتیان بۆ کوردستانیان چوارچێوەی کوردستانیان قسەتە چوارچێوەیەکی تەسکەوە دەرگایەکیان بۆ هێشتوتەوە. ئەو دەرگایە ئەوەیە کە ڕێکەوتن لەگەڵ سۆمۆ بۆ بڕەنەوتەی کە ڕەوانەکرێ زائیدەن لە سە تا پەنجای داهاتی ناوخۆ بدرێتەوە بین. ئەم ئیتفاقە لە پێشە لە زمانی عادل عەبدولمەهدی کرا و ئیتفاقەکە کۆتاییشی هات و ئیبزاش کرا، بەڵام کە عادل عەبدولمەهدی لە ژێر زەختە ئیستیقالەی کرد ئیبزای ئیتفاقەکەی نەکرد و چەندین جاری کەش ئیتفاق کراوە. مشکلەکە ئەوەی ئێستا دووجانبەیە بۆ ئەوەی ئەم مانگە یاخود مانگەکانی پێشوو تەعاەن شەش مانگ حکوومەتی عراقی پارەی ٣٢٠ میلیارەکەی نەناردووە هەتا ئێستا، ینی نەیناردووە. بەڵام ئێستا دەرگایەکی بچووک هەیە، ینی بە قەناعەتی خۆم وەکو شاڵاو دەرگایەک هەیە کە بتوانرێ بەشێک لەو پارەیە بگەڕێندرێتەوە. بۆیە ئێمە داوامان لە پارتی کرد کە کۆبنەوەیکی سێقۆری لەگەڵ برادرانی گۆڕانە باسمان کرد لە خزمەتگا عومەری سەیعەلیە و هەواڵانی وەفدی یاوەریان کە لە دەباشان کۆبووینەوە کە ئێمە باشتر وایە کۆبنەوەیکی سێقۆری بکەین بۆی بە یەک دەنگ و یەک ڕەنجی و لە هەمان کاتشا ئاگاداری لایەنەکانی تری دەرەوەی حکوومەت بکەین کە بۆ ئەوی بە یەک دەنگی
بچینە بەغدا و دەست بە مفاوزاتە نەبکەین زائیدەن وەفدێکی مشتەرەک کە لە حکومەت پێک بێ بڕۆن بەشداری بکەن لە دانانی بودجەی 2021 کە بەشی هەرێم لەو بودجەیە یاخود ئەبێ هەرێم ئیلتزامیش بکە و ئەوانش محاولە بکەین ئیلتزام بکەن بە ئەو بەشەوە تەکنیکیەکە ڕێکەونەوە دواتریش بە هەمووتان پاڵپشتی سیاسی بۆ حەتمەن ئەبێ وابێ ئەبێ حکومەت وەفدیش حکومەت بچێتە ئەوێ لە هەردوو بوارەکەیە لە قانونی قەرز جێگای شتێک بکاتەوە کە بەشێک لەو پارەیە بێتەوە بۆ هەرێم زائیدەن لە دانانی بودجەی 2021 ئەبێ کورد بەشدار بێ و ئیلتزاماتی سەرخۆی جێبەجێ بکە و حکومەتی عراقیش ئیلتزاماتەکانی بێت کاکشاڵە ئەمڕۆ هەوکات لەگەڵ ئەو کۆبوونەوەیە خۆ پیشاندانە بۆ مەسەلەن ناحی پیرەمەگرون لە تەچیە لە پیرەمەگرون گرژی و توندوتیژی لێکەوتۆتەوە ئەمانە بەرمەبنای دروستبوون و کەڵەکەبوونی و قەیرانانەن بۆ چوونی بەڕێستانەگەر وەکو کاکشاڵا و بۆ ئەوەی کە زوو متمانە لای خەڵک دروست بکرێتەوە کامەیە ئەزانی متمانە لە لای خەڵک بەداخەوە یعنی ئێمە شەفافیەت شتێکی زۆر مهمە یعنی ئێستا کە ئەتۆ شتێک ئەکەیت ئێمە حکومت ئیشەکە ئیش بۆ خەڵکەکە ئیش بۆ خۆی ناکە بەڵام کە خەڵک نەیزانی ئەو ئاراستەی تۆ ئیشەکانی پێ ئەەکەی چییە خەڵک تەفسیری خۆی بۆکە و لە ئەم کە ئەتەشە چووکە قەیرانێکی سیاسی و ئاقتصادیش هەیە ئەم قەیرانە سیاسی و ئاقتصادیە وای لێ کردویت خەڵک متمانەی بە حکومت نەماوە بەداخەوە یعنی بە حرەکەتەکانی حکومت نەماوە و مەسەلەی مزاهرات و ئەوانە ئەمە شتێکی حەقێکی شەرعی خەڵکە دوایش بیری لێ بکەرەوە کاکە چەند مانجێکە خەڵک مووچەی وەرنەگرتووە کابرایەکی مووچەخۆر ژیانەکەی لەسەر ئەو بڕەپارەیە کە ئیدرێتێ ئەو ئیلتیزامی ماڵ ژن کوڕ کچ کەسوکار ئیلتیزامی ژیانی خۆی هەیە کە یعنی ئەبێ شتی ڕۆژانە بکە بە تەنانەت خواردنەکەی بکڕێ بۆیە یعنی قەیرانێکی جددیە ئەم ئەمەلێتە و مەسەلەی سوتاندنی مقەڕات و ماڵ و تاڵانکردن و ئەمانە ئەمە بەشێکە بۆتە کولتور بەداخەوە یعنی لە مڵاتانەی شەرقی ئەوسەتا لە دێر زەمانەوە ئەو مەسەلەیە هەیە ئەوە شتێکی ناشارستانی و هیچ پیشانەدا بەڵام یعنی چی لە مجموعەیە گەنجەکەی کە یعنی حەماسەکەی وای لێ ئەکا کە وا ئەزانێ ئەمە تۆڵەکردنەوەیە لەو ئەمەلێتە ئێمە بۆ خۆمان مەسەلەی هەموو مزاهرەیەک یاخو خۆپیشاندانێکی هێمنانەی شارستانی من بەش بەحاڵی خۆ بووە دڵنیاش بە یەکێتی نیشتیمانی کوردستان بە حەقێکی شەرعی خەڵکی زانی بەڵێ زۆر باشە دکتۆر بۆچوونی ئێوە وەکو بزوتنەوەی گۆڕان بۆ چارەسەری قەیرانەکان چییە بۆ ئەوەی کە ئایا ئەم کۆبوونەوەانە باسی ناوەڕۆژ کۆبوونەوەکان ناکەین باسی ئەوەکەی کە چەند گرنگگە لێک نزیک بوونەوە هەبێ وە بگەنە وەرەقەیەکی هاوبەش وەکو کاشەڵاوڵێ نەتیجەیەکی هاوبەشکە بتواندرێت لانی کەم خۆگونجاندنێک لەگەڵ ئەم قەیرانە دارایی عراق و تەنانەت مەسەلە ناوچەکەشی گرتوتەوە بەڵێ من پێم وایە گرنگە ئێمە هەڵبەی نیشانەکانی ئەو گرفت و قەیرانانە کە هەیە دیاریکەین شتی ئێستا نییە ئەمەی کە هەیە ئەنجامە ئەنجامی شێوازی حکومڕانیە لە ڕابردووە ئێمە ئەگەر سەیری هەرێمی کوردستان و کۆمەڵگەی کوردیش بکەین ئێستا قەیرانەکە بووە بەهۆی بێمتمانەی بێمتمانەی هەیە لە نێوان خەڵک لەلایەک حکوومەت لەلایەک خەڵک لەلایەک پەرلەمان لەلایەک بێمتمانەی هەیە لە نێوان لایەنگرانی حزب و سەرکردایەتی ئەو حزبەیە هەموو حزبەکان و جۆرێک لە بێمتمانەیش لە نێوان ئەو لایەنانەی کە لە حکوومەتە بە یەکەوە کارەکەن تاعاً ئەو بێمتمانیەوە ئەو ڕۆشەش کە هەیە ترس و گومانت دروستەکات لە نێوان لایەنەکانە کە گومانیان هەیە لە هەنگاوەکانی یەکتری لە جوڵەکانی یەکتری خۆی ئەم کۆبوونەوەانە ئەبڕۆژی یەکەم بکرێت ئێمە لەگەڵ یەکێتی و پارتی کە کابینەی حکوومەت پێکهێنە لە یەکێک لە خاڵەکانی ڕێکەوتنەکان هەموو لایەنەکانەوەی کە بەرنامەی حکوومەت کۆکراوەی بەرنامەی سیاسی هەڵبژاردنی هەموو لایەنەکانە بێ ئەبوو لە ڕۆژی یەکەمەوە کە ڕێکەوتنەکە کرا ڕێکەوتنی سێقۆڵی پراوە زووتریش دانیشتنایە چونکە هەندێک لە کێشەکان بۆ نوونە پارتی لێ بەپرسیارە هەندێکی یەکێتی ڕەنگە هەندێکی ئێمە بین کە تۆ گفتوگۆ دانیشتی گفتوگۆی ڕاشکەوانت کرد دەتوانیت ئەو کاتە دیاریکەی چێ بەرپرسە و چێ ڕێگرە لەو پرسیابوو زۆر زووتر بکرێت یانی یەکێک لەو شتانەی کە نیشانەی ئەوەیە کە چەند بێمتمانەی هەیەەوەی کە ئەم لایەنانە دوو ساڵە نایانتوانیوە کۆبوونەوەیەکی سێقۆڵی ڕێکوپێک بکەن کە
بتوانین ئەو بەرنامەی دامان ناوە چیمان جێبەجێ کردووە چیمان جێبەجێ نەکردووە کە بەرپرسیارە یەکلایی بکەینەوە چونکە ئێستەکە لە ڕەوشی کوردەڕوانی بەگشتی لە عێراقا بۆ نەگە سەیری بکەین ئەوەی کە عێراق لەگەڵ تۆ ڕێناکەیە بۆ بودجە بەشێکی کەم کوڕەکانی خۆمانە بەتایبەت دۆسیەی نەوت بەڵام بەشێکی ئەوەیە کورد لاواز بۆ لە عێراق کورد لە دوای 2003ەوە پاشا دروستکەر بوو وەکو ئەڵێن یعنی هیچ کەسێک نەبوو بە سەرۆک وەزیران نەبوو بە بەرپرسێکی دیار لە وڵاتەکەیا بەبێ کورد ئەم جارە کازمی کە هاتووە کە کوتلەشی نییە لەبەرەوە شیعەکان خوان و بەشێک لە وڵاتانی دەرەوەش پشتیوانی بن کوردیشی لەگەڵ نەبووە هەرە بوو بە سەرۆک وەزیران یعنی ئەوەی لە عێراقا هەمیشە ڕۆڵی بینیوە تەرازووی هێزە ئێمە لە ڕووی هێزەوە لاواز بووین بەتایبەتی دوای ڕیفراندۆم و داگیرکردنەوەی کەرکووک و ئەو ناوچە جێناکۆکەکان لەبەرەوە وەکو وتم بوو ڕۆژی یەکەم ئەم دانیشتنە بکرایە چونکە چارەسەری ئەم دۆخەن نەکەین هەبوومان باجەکەین پێم وایە لە لای خەڵکی کوردستان ئەو نا سەقامگیریش لە کوردستانە هەیە ئەنجامی ئەوە ینی خەڵک لە خۆ نایەتە سەر جادە من زۆر جارش پرسیار دەکرێ لەسەر ڕە ئیلایەنەکان کە تۆ چیە لەسەر خۆپیشاندانیانە ڕزایەتی خەڵک من پێم وایە حەزم هەر خەڵک بە قسە ئێمە ناکات کە بێتە سەر جادە یانەیەتە سەر جادە خەڵک ئەگەر مافیی هەبێ پێشێل کرا بێت دەسەر جادە داوای مافی خۆی ئەکات ینی زۆر جارە ئەو شتانە ئەسڵ سیاسی نییە پەیوەندی بە ژیانی خەڵکەوە هەیە جا لەبەرەوە ئێمە کە پێشتر دانیشتنمان کردووە لەگەڵ پارتی لەگەڵ یەکەتی بەجێ کردوومانە زۆر جار گلەیی لەلایەنەکانی کە ئەکرێ مانی تۆپەکە ئەخێنە ساحی یەکتریەوە هیوادارین کە بتوانین ڕۆژی سێشەمە کە کۆبوونەوەکە ئەکرێت کە دەست خینە سەر کەم کوڕەکان و پێکەوە هەڵدێن چارەسەرەکانی دیاریکەین و ئەو ڕێکەوت چارەسەرەکان لای بەڕێستان چین مەسەلەن لە ڕووی بەهێزکردنەوەی پێگەی کورد لە بەغدا لە ڕووی گوتاری لە ڕووی چارەسەرەکان کە هەموو هێزەکە حکوومەت بەهی خۆی بزانێ ینی ئێستا قسەیەکی لای هاوڵاتیان کە یەکێتی و گۆڕان لە حکوومەتا بەشدارن بەڵام کەمتر حکوومەت بەهی خۆیان ئەزانن کەمتر ئەو دیفاع سەر سەختانەی لێ ئەکەن پەیوەندی بەوە هەیە کە لەناو حکوومەتا بەدڵتان و متمانەتان بۆ دروستنەوە یاخود ئەوەیە کە ناتوانن شەقام بەجێ بێڵن ئەنی هەم یشێتی ئەم گۆڕام لە بەشەکەی گۆڕان بەڕێزت مەسەلەن پێم وایە چارەسەرەکە سێ لایەنی هەیە لایەنیشان پەیوەندی بە ناوخۆی خۆمانەوە هەیە لە شەفافکردنی داهاتەکانە چ نەوتە چ داهاتی ناوخۆیەوە کۆتایی هێنان بەو کاری قاچاقچی و نایاسانەی کە لە سنوورەکانە ئاکرێ لە هەرێمی کوردستانە قۆناغی دووەمەوەیە کە هاوبەشێکی ڕاستەقینە هەبێت لە حکومڕانیانی پارتی ئەوە زۆر جە بەتانەوە لە ئێمایەن ئێمە کە ڕێککەوتمان کردووە لەگەڵ پارتیە سێ ئاستی هەیە ئاستێکیان تەمان پێویستە بە عێراقەوە ئاستێکیان پێویستە بە حکوومەتی هەرێمی کوردستانەوە هەمووی ئەڵێت حکوومەتی هەرێم پابەندە بەوەی کە دەسەڵاتەکان جیا بکرێتەوە حکوومەتی هەرێم پابەندە بەوەی کە شەفافیت هەبێت لە هەموو بوارەکان ئەو لێپرسینەوە هەبێ حکوومەت پابەندە بەوەی کە پەرلەمانی کوردستان پەرلەمانێکی کارابێ ینی ئەوەی کە ئێمە یکەین ئێمە جێبەجێکردنی ئەو ڕێککەوتنی لە لای خۆمانەوە چیتان نبینی جا ئاستی یەکەمی دێمە سەرەوە ئاستی یەکەمی ئەوەی خۆمان ئەو داهاتوشتانای ڕێکخێنەوە بە شەفافی ینی ئەگەر شتێک نییە بۆ شاردنەوە باش خەڵکی کوردستان بزانن داهاتەکە چەندە چەند نییە وە چۆن خەرجەکرێ ئاستی دووەمی ئەوەیە کە لەگەڵ بەغای ڕێککەوتن بکەین ینی هەندێک شت هەیە کە کزانە ژمارەیە ژمارە درۆ ناکاڵێن یعنی ئێمە لە 2003 تا ئەمڕۆ ئەگەر سێری ڕەوشی ئابووری کوردستان وەزعی گوزەرانی خەڵک بکەین هەر کاتێک لە بەغداوە بودجە هاتووە موچە هەبووە هەر کاتێک لە بەغداوە بڕاوە یاخود کەم کراوەتەوە قەیران دروست بووە بۆ نمونە هەتاکو 2014 بەبەردەوامی ساڵانە ئێمە بودجەمان لە بەغداوە بۆ ئەهات هەم پرۆژە هەبوو هەمیش موچە هەبوو ئەسڵەن کێشەی خەڵک نەبوو ئەو کاتە 2014 کە لە بەغا بڕا ئۆتۆماتیکی قەیران دروست بوو موچە کەم کراوە بۆ یەک لەسەر سێ و هەتا دوایی ئەم جارەش عێراق دیسانەوە مەبلەغێکی ناردەوە قەیرانەکە تا ڕادەیەک چارەسەر بوو کە عراق لە مانگی چوارەوەتی من ناینێرم ئۆتۆماتیشی دیسانەوە ئەم کێشەیە دروست بووە ئەمە ئەمانگێنێتە ئەوەی کە هەرێمی کوردستان جگەلەوەی کە ئەبێ داهاتەکانی خۆی ئاشکراکە ئەبێت لەگەڵ بەغا ڕێککەوێت لانی کەم ئێستا حکوومەتێکمان پێکێناوە بۆ چوار ساڵ و دوو ساڵی خەریکەتەوە بێ دوو ساڵی ماوە لانی کەم ڕێکەوتێکی دو سێ ساڵی چوار ساڵی پێنج ساڵی بکەین ئەمە ناکرێ ئێمە لەگەڵ بەغایە لە ساڵێکا شەش مانگی خەریکی گفتوگۆ بووین نەژگین بە ئەنجام لایەنی سێهەمی ئەوەیە کە ئێمە لە نێوان دوو ڕێنەکەین لە هەرێمی کوردستانە ئەو شێوازی حکوومڕانی ڕابرد و بەردەوام ببین یاخود گۆڕانکارێکی ڕاستەقینە ئەکەین لە دامەزراوەکانە لە بەنیشتیمانیکردنی هێزە چەکدارەکانە لە بەنیشتیمانیکردنی پەیوەندیەکانی دەرەوە ئەمەیە خۆی یەک گوتاری یەک ڕێزی دروست دەکات یعنی تەنها بە قسە نابێ بە کۆبوونەوە نابێ بۆیە ئەگەر سەیری ڕێی خەڵکی ڕەنگە ئەمڕۆ خەڵک زۆر محتەم نەبێت بۆ کۆبوونەوەکان ئەڵێ مە چەندین و چەندین کۆبوونە بکرێ و ئەنجامیشی نییە من لەوایە هاوڕای کاکشاڵام کە ئەنجامەکەی
دیاریک یعنی نتوانی پیش رودا کن بکید بلای کمونوکه باش و عیبی نبو و لحترش هیچ انجامی چی نبیم پی مو عبد شاره او کن ایا کمونوی سیقالی هل سلانکا اکر روژی سرشمه لینکان لیا دست خنه سر کمکره کن و برپرسیاریت کن دیاری اکریت یسا باشی برپرسیاریتی اکریت پارتی لپرلمان ایزی اکمه لحکومت به همان شیوا سروش حکومتی هی سروش هریمی هی برپرسیاریتی پارتی یکم برپرسیاریتی هی بباش و بخراب یکی دینش نمانی کردستان دوم لعنه برپرسیاریتی دوم لعنه گورانش سیم لعنه بباشی خوی برپرسیاریتی اکیو دسترشان یعنی من او برپرسیاریتی هم نگرم کل دسترشانی پارتیه بونو من است اما بیچکلوش تانی که شاید روز کل گرچه روز کل بین نگان اوی کل پارلمان رویال و چند روزی پیشوا اگر اما شک من نیه باش شرط نواب چین پارلمان بسی کن رکاوت نکن چرا رکاوت نی نوتا چه دهاتی نه خویه باشه فعفنه بسی کن چون که هر خوی نتون و قصه نکردن و عشقی نکردنی گمانی او درست کرد که شتک هی اشعاریت او یه ملای خو من او هیچ شتکی شعر و من نیه اویل رکاوت نکن اکردو من اویل کمون و کن ایلین جگل وی هندی جار هندی جلیتی اکوی هندی رخنه لایکتریتی اکوی شتکی نه نی من نیه براستی زور باشه دکتر کاش علام همان او پرسیاری لا دکتورم کرد مثلا لبشی یه چیتی زور زرگلیه که کرد مثلا یه چیتی و پارتر رنگ بروش لا کوبنو که به ایوان اوتبید مثلا حکومت به همو کمو کرکانه و بهی خوی نازانه متمانن دروس نبو یا خود اجنده یه چیتی یا خود برنامه سیاسی و خدمت کردنی خلق لناو حکومتا زیب زینه بو رگری لیه کراوا کم یعنی بو چی بمشیویا رأي خو من شخصية بواضحي بدم لسأل الموضوع يعني بنرانش مشكلة أساسية أوي إما سيلاني لسأل برنامج سياسي حكمة ما بيكينا وحكمتش أو سي برنامج سياسي كردوتا يك برنامج بو حكمة بديدي من يبوشون إن شاء الله حكمتي ائتلافي فرقي هي لحكمتي کبو خود حکمتی زورینه و درست کردو لاین اگدینی بشرط شروطی خود اما بشرط شروطی هیچ کسی نشوین اما برنامه سیاسی و اتفاق سیاسی من کردو انجا شوینه تا حکمتا بویا ایش کردن لحکمتی که ائتلافیه فرقی زور زوره لگل حکمتی کبو خود لنتیجه زورینه ایش کارکانی بکا چکا که لنتیجه زورینه بو برنامه حزبکی خود جبجه که ئێمە هەتا ئێستا نەمانتوانی و بگەینە سیغەیەکی معقولی لێگەیشتو لە بینی ئەم سێلایەنە ئەساسیە کە لەم حکومەتەیە کە ئێمە ئەم حکومەتە ئئتلافیە چۆن بەڕێوە ئەبەین لەکوێیا مشتەرەکین لەکوێیا مشتەرەک نین بۆیە زۆر جار من با هەر لۆمەی پارتی نەکەم یان لۆمەی خۆمان نەکەم لۆمەی گۆڕان نەکەم لۆمەی هەموو حکومەت بکەم یعنی لایک من کرداری که کین به بی آگاداری مقابل کشمان و به حق خوشمان زنی. اما حکومتی ائتلافیه زجی نبود. مفروضه اما زجی نبود تو حکومتی ائتلافی آبی برنامهای او لعنانی که ائتلاف آبی برنامه کنی ان بیکو بی آگاداری هم مشتیق ببند تفاصیل بیکو ایش کام کن من کباسی شفافیت کم حکومت نیه ل دنیای نهینی نبی. ها و من بر راج نکم او گنجانی که لسر جاده مظاهره اکنون جنیو به همون لایک واندن دوای او بکن ارسان هیچ زیبی از مرگتان هیچ چند فیشکتان هیچ چند گل آر پی جی تان هیچ چند اما پیوندی به امنی قومی او اما پیوندی به امنی قومی او پیاد ناله او پیش دین نکه یعنی او نکه او دوای چی حقی خویه که لدیدی خویه او امر رو که ابینه مثلا باوچتی دایچتی خویتی وظیفه کی او واجب کی سرشنی خوی جی بجی که تو واجب کی ارکه کی خود و کل حکمت برانبر او ارکی او جی بجی نکه اما حالایی که جوره هی اما متمانمان با قناعتی من اما شوازی که حالا من هی لیش کردن و یا خود لرؤیای مسئله پارلمان پارلمان که دروز بوده لولاتی اما یا خود مدلی پارلمانه که اما وایا او فراکسیونانی که لپارلمانن مثلا فراکسیونی یکیتیه فراکسیونی گورانه فراکسیونی پارتیه کاملا یک گرتوه ام نوینویه یعنی امانه تعبیر لبوچونی مقابله کنی آنها کرد. اما گران حالت یک من هیه که جوازه لگل پارتیا. جوازه کش اویه که اما لشیویک لشیوازه کن مثلا خلق من تیاز زور حره. که اما جابیاتی شیه و سلبیاتی شیه. یعنی رنگ لام مکتب سیاسی شوایه. بله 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 دل نیابه وایه یعنی دل نیابه لسرکدایتیه چه تی شوایه. اما
بشه چی ایجابیه بشه چی سلبیه بلام زور جار تو که حریتی چی مطلق ادیت شونک اشه سلبیات و اسلوبی حلسو کوتکش با ایجابی بگرینی تو چکا رأی معارض درسته بیه لرأی معارضی شرط نیا هر تو ده دا صلات دار بی رأی تو راز بیه رأی معارضش یعنی بوچونه چی تیایه تو ابي رأي كي خود رأي معارضة رأي هموان بقول جيني لقال يكا رأي سهمي لي بدروس كي رأي شوارمي لي دروس كي أم دانشناني أم تشان روجي داهاتو دي كبيني بابلين أم كوبنو سيقول يكا أكري بو أغاداري أبي سيب كريت مثلا بو من بصراحة بيت بريم إما لقيلان شي معينة من زور جار مسألة شي لا ديانا هين مو رماري شي كوبرا دورة ليد لجورة كي أو بلام دوبرش يشيش بقاشتا وهل قراوه مفروضه دو پشکا که زودتر لابی که از این دو پشکا که ند کشه بلا مارا کبرا که دل نیا به پیتا ابداد کشه اما اصلا قیلان یک توشته چی آنی هیا که علاقه با بجیوی خلکه هیا که با قوتی روژانه هیا برای ایمن هیچ شتیک بقدر او گرنگ دیا که ابرو چاره سر و حل بو او بدوزی نوا اشه ام کبونوانا بردوان بی بو یک تیگشنی چی تواو بو او اتفاق سیاسیانی که پارتی و یشتی کردویتی گران و پارتی کردویانه ولی عین کاتا یشتی و گرانش کردویانه هر سه لامان کل حکمتاین با من کرا لعنه کانی ترش بینین نه حکمت با من نکرا با معارضه بد بر ایقوان هم بلام حرمتی رأیان بگرین و آوانش حرمتی کارو یشکاری مثلا حکمت بگرین من با بوچودی خوم گرینترین شد امر او خاله که اما ابی لیدر باز بین چکش تک آنیه زور سریع رو استا با سری سال بخوت انا زان لواني لا كان حفتي شكا يتر بجيهن قفل ببيت يعني عراق يعني يتر شو ماكو بنوي باشا انجمني وزيران جاء ام عمليتا بجي دهاتو دي يصالي 2021 ابي يما محاوله بكين بوفديك باش داربين لداناني الى كيا وبشي هريمي كردستان بالتزامي هردولاوا ها محاوله بكين شري لسركت بوي بي ام كو بنوانش من خلقنا أمير ناكب لو أنا نتيجة قصي باش بيتا بيش بلام أوش من لبير نسي إما أتشين لقل طرفي شي كايا مفاوزات أكين قصا أكين لاني كم قشبيني كأوسي هزو هزا كاني تر بغانا باكي زيك بو أوي هريمي كردستان حكومة هريمي كردستان التزام كان لقل بغدايا لاني كم بو بسو سالي بستو يكا أم تشيشينا ميني من با نمونة يكي ترد بو بيان موهرشا لم موزوع التوزق لآدم بلا إما برادراني بارتي خلافی زور من هبو لسر بوچونی لا مرکزیت چیه؟ لا مرکزیت نوعی زوره بله لا مرکزیت نوعی زور زوره خلاف من هبو اوان وان تصور کرد لا مرکزیتی که ایم دوایه کن بس با سلیمانی و امانی و برو دو اداره و اوانی بری ایک ایم و گرانیشو لاینکانی تریج لانجومنی پارزگا و لین برنامه چندانه و تیمان گیندن که او لا مرکزی که با سلیمانی مانوی با کلر مانوی با حلبجا مانوی با زاخو و دوهوکو هولیرو آکریش معنی بی، ها کجیش نه؟ آو نتیجه؟ وابزنم لکوبنو که نزدم جناب دو وابزنم تیاب اجدار بودی، یعنی باعث سوت لکتیجش نیشی زور باش شهبو، یعنی مهم که آویه که ایما شتکانی خومن، خلافی خومن، لباتی لفیسبوک شر خومن بکینو خلق تیمان نجا، ها مفروضه ل و با آشکار با شفاف، نه و بجری آنش. لکوبنو کانی خو من دست خنیسات بدی نکن اما همون لایک من وکو انسانیش قابلی غلطین وکو حزبش قابلی غلطین بلام زور آسایی انسان غلطی که اتوانه یک لنجی غلطه که فیر ببی دوش اتوانه محاوله که او غلطی چاکاتو امش هر سه لامن هر چهار پنج لامن امش لنتیجه سیاستی خو من حالا من کردو بلام مهم اوه لنتیجه ام حالانه یک فیر ببین دوایش همون کردستان به همون رنگ کانی او برانبر عراق ایران ترکیه دولتانی دنیا یک دنگ بین یک دنگ شرط نیه یعنی دنگ که دنجی یشیتی بیه یا دنجی گران بیه دنجی پارتی بیه بلام اکنون دنجی کردستانی بیه بله دنجی کردستانی بیه باید من رجبی نیم بلام اوش من لبین نشته و اما اتوانین رأی خودم موحد کن بلام مفاوضاتشه بگو من بالام لانی کم رای محدکه توانی زور شد بله تأثیری ایجابی زوره بی زور باشه دکتر پیشتر مثلا زور زار که قضیه موت درست بود نتیجه گرفت و کانه هات سرخت
مثلا قنصلخانه امریکا له بغداد هات سرخد کومل غلاتی دراوسه فشاریان له بغداد کر مثلا حتى ایران زور زار فشاری کړ امانه هستیان په کریز زور کز بون یان هر نه ماون بو وای امریکا او ایران هر له موضوعایا هن بلام سیاست یان طعن جوازه رنګ یک لکه شکانیش او به ک است مصطفى کاظمی به تنها ناتونه بریار بات چکه بریار بات رنګ متمانی لی ورګتنه یاخد هر شش لی بکن چکه ام و بر هر زیر بچرده نرویم. اوی لی لی ریبینین و لناوش عشاء همان شو هیه. اندیکس هی بوی که لناوش عیا دنگی به هز بی آبد. پلماری کردهات که کرد دهات و بچی خوی آباد بو خویو دهاتی اما شباب. اوی که یعنی یکی گلوب تاکتیکانی همیشه لسیاست ها و لزوری ولعتانه اوی که تولومی آنی ترب کی بکیش کانی خود. خود به پرسیاری لیبانمونه. لبصره خطای کردنیه که گذرانی خلق باش نیه خلو خاشاکو. اول لسر جهاد کان کوتوا آو کاربانیه. خویان لواش کستیان هنوا ای خنسر لانه کانی تر ملک کردستانی زور جاده کری خومن که مکریمان هب ولا حکمرانی ای خنسر بغداد که همیشه کشیه کات و تپیش شو خوی اولی کرد ل من پیام سر شای باشه که لگرفت کن اولی زور جاده مبام جام ملک سر کری گرینگ بر راش کوانه ایم راش کوانه که کامل مکسب کری ایم ملک سیاستی کردی دو پیامانی کی تیار حکومتی هریم اتیل ل بغداد دوای او که ابی لا مرکزیت هبید نبی بغداد مرکزی بریاری سیاسی و آبودی و سیاستی در آبی نبید هزی چقدر اسباب بشه که لبریاری سیاسی و تداخلات که نبی پارلمان به سیاسی بکرد نبی کرد و کمینه اکسیر که کرد نتایج کل وایا بلام لهمانش ل هریمی کردستانه اما اویک بون حکومتی هریم و پارتی چه دواک لبغا دواکاری چند سالی خلق ایمه لپارتی که قبل کردستان لامرکزیت قبل رکوت نکه های و کوتم او هیچ تک من نوتو نکرد و کل رکوت نه امضا نکرد به پارتی که امضا شکر بر پرسیاریلی الان با هزی چقدر من اجتماعی به الان با شفافیت قبل دهات قبل با پارلمان پارلمانی کی سر بخو کار به بونمونه لستمانش به همان شوه بونمونه اما لگال برند من لیکتی چند رکوت من هی چیز بجای نکرده و بو حکومتی خودجی هلا بجای سلیمانی و حتی رکوت نیست سیاسیش من هی او ریکوت نکاتی خوی که کرده پارتی برنامه هی درک تقریبا ل برنامه شری اسلامی شری نه خود و ندجی بود که پیواب و امو یه چیزی کم ریکوت نمان کرد وی که کاکنون شروع لی امو امضا کرد دجی پارتیه و اوشان لکوبونو اکتایب تا کنه با یه چیزی و تبو یعنی ابی کوتایب هم دو پیوانیه بیانی من هاورام لوی که کیشی آنی اما کیشی بودجه بالام اگر اما حل بود با صالح کیش بونمونه صالح لسیاست از دور خیره آره سالی دوای آوردی. ولاتان عادتا برنامه ده سالی و پانزده سالی و بیست سالی دارن. اما کاملا کمری کری جورمان هب و خوامان. یکم زورش من بنود بست و همو آبود. یکم من آواه و خالقی که زور زور دام زرآوا. ببی اوی احمد کاری بود بکریاد. دوام کشتو کال من بکبشویی که گشتی فراموش کردو. یعنی بون نبتوکترین شد. چند دین سال جوتیاری اما گنما یا به حکومت عراق حکومت عراق پارک نیا. باشه. من تی نگم. ام همو بر پرسی کرد لبه. ایشان چیه؟ کپاری جوتیاره ل 2004 و ندرعوا جن ما کی فروش رو با حکومت عراق یعنی بوش اما امتش تکی سیاسی تی هایه که حقی که او بون جوتیارانه و کن مونه که این مو اما عکسی نوتکه جن ما کن الرعوا پارکی نه تو یعنی اما شتک نیه سیاسی بیت یعنی تو شش سال جوتیاره بیت جوتیار عادتاً ک بون دانه ولی جن ما جوی هر شتک کات عیبت لهایی نبره ما گیف خاطر گرفانی و بکاری بین تو با صلی داتو بر دوام بله یشکی يعني إما شوازي حكم راني كمان إنسان لجاني تعب تيشا أجر هلا يا جبي بداني بيابني إن جاءت واني هنجاو بني برو ده هاتو يكينو يسبون منا كي الشيء جوري لكل بستانة ليستاه هي موضوعي مو شيء صدقت لي ده هاتي نوتي توابو وزارة الدراي صار شو استقيت لك شيء بس أحمد ورن ببرلمان وخلكي بلن باشا سامرو وشازي باري وزم لدواني شياو بودز جيم میره دزگاهی که دزگاهی ایرانی الله که تو پارتی آگان لرکاوت نامی پنجاه سال. اما آگا من لینی یکم. دوم فرم که به ایم مالی به پارلمان مالی. با خالقی کردستانی مالی. اگه شتی نیه نیت یعنی بونمونه. صاحب شخصی داره تکلیف شوی. اما یعنی داره تینا خوش به همان شیو. فرمی یعنی ل ل ل بزوت نوی گران و ک صدات لیدی تو. بله. خزینه وزارت داره. وقت قسم نیه و آوج ماره که لوزارتی داره ایه. چون ک شتی گرینگرون به کاغذ زنه. چون زور زار او تری که قصی فیسبوک او با. کاکشالا وزیر با. بله. لوزارت ولا حکومت کپاریک هیا کرسمیه تو نتوانی یاری به جمعاری بکی به عرضی خود تو نیست وزیری دارایی نتوانی به عرض خود یاری به جمعارکانی او پاریب که لحق سبان خکانی وزارت هیا بانمونه این شکار برای حکومت ها زور جلد داره وی او دستگاهی و تداخلات هیا
ما بس موي ايما اتوانين استبلك شي مشرنه تشار سبب لك البغايه وامريكا يعني براسي فشاري امريكا نبت زور شد هي رنگ نشد اثر يعني بو كرد بو شويه چونك عراق استا ارست سياسه العراق برو سياسه شي ايني شيعي اروات ايما بيند كان لقال شيعه تك شو بيندي كرد لقال شيعه جاران زور باجو بيندي بارت سياسه كان لقال شيعه زور باجو بيند كان من بدري جاي شان صالي رابردو بو بارتيج بل بريسيار بو اللي تيغاوا كاستا مواسه اذا كان يما بشجين لاسرائيل يعني وتا اسرائيل استا وتبيجي حكومه بو ملات عربي انا على رنگ ايران لهند شون كبرجوندي ايما هي بلامار ما بيكان كردستان مزاین چن لن راو رأي عربية كيشي چي گوره بوتو درسته كاتش كيشي كلاو كيشاني زور آسان اتواني عطفي شقامي عربي پيه بجوله يعني بونمونا روتي صدر الان اما زورينا ابي نمجار حكومت پيه كه يعني صدر لسر تلفزيون باشكرا على پشمرگه ميليشيايا كردستان وا كردستان وا يعني اما اگر بمانويت ام كيشانا بيك جاري شعر سركين ام ريكوتنا بكين بو بجا وگرنگو ببي او قوت مجماري ناتواني او بالبرسياتي لسرشاني حكومه هي جبه جبكين بلام زو غرينغا برنامج استراتيجي درشخانيش منهبه كخومان بباريزي اگر خلق ليمان راضي به توانين بهز بينو خومان باريزين بمشوي بمتماني كباسم كربوت السوقماني كهيلنا وخلقه لحكومه ولا لنا سياسه كان اما قبل امارج بدين خلق دفاع ملناك دكتور يعني ايوش كوتونتا او قناعتي يعني انجشتونتا او قناعتي كبشتاري حكومتيشن تنابا كمال وزير وشيل وزير ومدير عام بجدارن كم ترى القرارات حكومة بجدارن مثلاً رنج النشيلين بلام زار ليرة ولوي اشتكي دزبي أكان واشتكي دركين مثلاً أجرم حكومة شيء حقيقي به ووزير كان وزيري ووزارة كبن بوشي يعني أم بمتماني دروس او فهر او فترة سن دين كوبنوت عن كل زفاتي قشتي لزفاتي اجتماعي لخانة رابراندن حكومتك متمانتاً ببارتي نية يعني وكتون بلهم راستري كمو بوي قرجي دروس نبيلة برسيارة كما ويكا حق خوتان ورنقرتو لنا حكومتا لبرنامج سياسة كتانا نقل وزير ووشل وزيرا زاني خوي اوي قصيكتو بو خوي كقرجي دروس نبي يعني نازعم سبون منا ليرا هم ينشتي هم بارتي هزان هي وانو عشد هي بو قصة قرجي دروس دقا قصة كريبا قصة والان براو بنوسين والان براو كنوسين اكريت اوي فيموتي دو بيواني كيكا هي هم قصي بون حكومتي هريم وبارتي ببردوامي او يك ابل لبغداد سيشد هبي هاو صنغي هاو بشي وسازان توافق فزوري نو كمين نابي حكومه او ليره جيبه جيبه هم ليره جيبه جينا كريت بو بيتلم دو بيواني دو فاقيك هي لا كردويا اما بو يزور بروني ام بياما بقى كتشوينه حكومه لسر بن ما امريكا وتنشوين كباسي او ممكن برلمان ابي كارابي ابي شفافيه بالنسبه تصدق تنتان بضله يمسر او اقل رقم بقسكم طالب اما دولاني لاني شي حكومته بزودنی گران که وزیر شیه کمکوری لوزارت ها به لیبر پرسیاره ناتوانه لومی وزیر شی کتیا پارتی بکه و به شکل بریاره کن همینا لانجمنی وزیران عدریت باشه مالان پارتی زور جار وفد که چه بون ایم ای کتی سر پرشتی وفد که بس دسالاتی بریار دانی بیانی خوامش تکرونه اوی که پیوندی به پارلمان و هی ایم ریکوت من بو پارلمان بو او کردوه ریکوت نگی کتیش همان برگیتیه که پارلمان به پارلمانش کاره به ولی پرسینه وابکه چون پارلمان نیونری خلقه راسته نیونری حزبك فراكسيوني غورانا فراكسيوني يشتيا ابي نيراتي خلقي شبكه بهمان شيء يعني چونك اگر برلمان او رولي نبو او ما دوني برلمان واي كردو خلق بلا كاكا ومن مثلا بن برلمان ني نون دي من بيه كدني شي بيهاوا باشا برلمان داري نو صدا زار دني انا الله ما دام تو او دورنا بيني من خوم يا مستر جاد داوي ما في خوم كم اگر برلمان كي تشالاك لكاتي خوي كاك نشوان خصيك جواني هبو ايود لكردستان كمل ملاني هبو زورجا شرنا اخو بو شار بشار وكولان بكولان اس تي ام ام الملاني ما بدتنا وبرلمان لبرلمان باقصه هبه باشر كرسي هبه هر شي بل لتشوارتشوي برلمان تقسي خوب كم الملاني خوتك واگر تو شتيك شو بشار نوني وكوتم هيك بيسنا كايش ترسيك بي ام او كبيوني ببرلمان وهي بيش هيك ما امزانا كردو كبرلمان برلماني كي ما تو بيدنگ بيت و او يمش قبولي كين خلق قبولي ناكا وبرلمان كان كاري خوانا كان قبولينا كان او بيوندي بحكومه ايما ببرسارتي هرغينتا او كاتي لحكومتها بين لو شناني كتاين ببير ريجي كرسي كان مان كدوان ز كرسي زور باشا كاك شالاو لما سالي جيشتن بريكوتن لقلب بغداد يشك لو غرفتانا كي استا خلشي زور صادق سي لسرك على حكومه يريم لقلب بغداد رغنا كبي لبروي ناتو انا نوج بني ريبو لرقي السومو اتر بنوتا ببرنوتا ياخذ بباريا بحر شوازك كا اتر اتيت تواتيو اتفاقي كوا او اي او تي بيني تان كربو كي شي اجتماعي كردستان كي واش تو مدبارك رن بويك اغاتا على عقدي بنزا سالي واغاتا على ملفينه وتو اغاتا على وردكاريانيه
حکومەتی هەرێمی کوردستان ئەگەر مەرجی تەعزیزی بۆ دانەنێ لە دانوسانەکەی لەگەڵ بەغدا ئەتوانێ بڕێکنەوت بنێرەیان بەپارە بێ ئیتر نازانم بە هەر شێوازێک بێت کە لەسەری ڕێکەوە ئەزانی ئەم مەوزوعە زۆر فراوانە یعنی هەر وەکو ڕبە هەنارە کە نییە ڕبە هەنارە بەڕاستی ینی مشکلای ئەوەیە ئەوە نییە حکومت ئامادە نەبێ ئەو بڕنەوتە بدا حکومت ئیتفاقیشی کردووە و ڕازیش بووە من پێتانەڵێم لە پێشتریش لە زمانی وشار زێباری کە وەزیری مالیە بووە ئەو زمانەش ئیتفاق کراوە کە زۆر جار هەندێک لە پەرلەمانتارە کوردەکانیش لە بەغداڵن با من عرض بکەم یعنی ئەزانی چۆن ئێستا زەمانێک تێکەوتون من ئەمڕۆ لە کۆبوونەوەی دوخۆریشە باسم کرد لەگەڵ پارتیا ینی ڕێی خۆمە و شەخص نەک لە بواری کۆبوونەوە ڕسمیەکەیان لابەلا کە دانیشتین و لە خواحافیزەوە ئەچون بەلای هەباڵانی گۆڕە من باسی ئەوم کرد کە ئێستا جیلێک دروست بووە ینی ئەوێ دەرکەوێ و بەشێکیش لە عێراق بۆ ئاگاداریتان تووشی ئەینەن حاڵەتی ئێمە بوون کە چەند ساڵێک لەمەوە پێژەمان کرد ئێستا جیلێک لەوێ دروست بووە کاکە بە قسەی فراکسیۆن و ڕئیسی حیزبەکانیان ناکەن لە شیعا خەڵکە چێتە سەریان ماڵەکانیان نەسووتێنێ لە تاوە یعنی فەیسبوک بەڕێیانەوە ئەبا و دوایش ئێستا ئینتیخاباتی نزیکە حملەی ئینتیخابیە بەشێکی هەم بۆ ئاگاداریت یعنی ئەمە هەمووی ئین نییە حکومت رازی بووە چەندین جار و آخر جاریش لە زمانی حکومەتی عادل عەبدولمەهدی اتفاق کراوە یعنی ما بۆ سەر ئەوەی کە ئیمزاش کراوە یعنی ئەمەلەتەکە جێبەجێ بێت نەیان کرد ئەمەلەتەکە نەکرا ئەمە هەر ئەوە نییە کە بڕێم گوناحبار لەم ئەمەلێتەیە لە سەتاسەت حکومەتی هەرێمە لە سەتاسەت حکومەتی هەرێم نییە بەڵام گلەیی لە کورد بەعام لە ئەحزابی کوردی باشە ئەوەیە کە ئێمە یەکدەنگ نەبووین بە یەک ئاراستەیی بۆ کێشەکان نەچوین بە قەناعەتی من وەکو شاڵاو ئەوە کێشەی ئەساسیە ئێمە بە یەکدەنگ و یەک ئاراستەیی بڕۆین بۆ شتەکان ئەمەلێتەکەت بەلاوە ئاسانترە بێ ئێستا ئێمە سێ کەسین لەسەر ئەم مێزە هەر یەکەمان بەلایەکە ڕای کێشین ئەمەلێتەکە گرانە بێ و مەوزوعەکەش لابردنی ئەم مێزەیە لە شوێنەکەەوە بۆ شوێنی چکە بەڵام ئەگەر هەر سێکمان بە یەک ئاراستە بردمان ئەمەلێتەکەمان بۆ ئاسانە بێ کێشەش بە قەناعەتی من بەشێک لەمانە ڕوئیای جیاواز هەیە و ئەشێ ڕوئیای جیاواز لە بینی پارتی و حتمەنیش هەیە ئەجنا مبرر نییە گۆڕان هەبێ و یەکێتی هەبێ و پارتی هەبێ گەر هەمومان وەکو یەک بیرکەینەوە بەڵام معنای ئەوەش نییە کە ئێمە لەسەر مێزێک کۆ ئەبینەوە هەر سێلامان ئەتوانین ڕێی چوارەم دروستکەین بەو ئاراستەیە کە یعنی با بڕین ئیتفاقێکی هەموو لایەکی تیا بێ ڕێی هەموو لایەکانی تیا کۆکرابێتەوە بۆ بڕۆین بەرەوپیری ئەو کێشانەی کە دێتە بەردەمان جا لە عێراقا لە هەر شوێنێک بێ جا بۆیە یعنی ئەم ئەمەلێتە هەروان نییە یعنی با بڕین هەر حکومەتی هەرێم بێ بەڵام پابەر نەبوونەکە مەسەلەن گروپی 15 هەیە 15 پەرلەمانتار نیبزودنەوەی گۆڕان تێدا هیلانەکانی تری تێدایە مەسەلەن بخۆیان گروپێکیان پێکەنەوە ئەڵێن ئەگەر حکوومەتی هەرێمی کوردستان پابەن نەبێت ئەم جارش بودجەی 2021 هەمان چارەنووسی ئەمریکا ئەمە دانوسانە کەلیمەکە کەلیمەکە ئەڵێ دان و ساندن وەنیە تۆ ئەچی شتێکە کڕی ئەگەر پارەکە نەدەیتە کابرا ئەو بتڵە ئاوت ناداتێ بێگومان کاکە ئەمە مەسلەی ئیتفاقە اتفاق ئەبێت جێبەجێ بکرێ اتفاق یەکجانبی نییە اتفاق دووجانبەیە یعنی بەشێک لە مناقەشەکانی ئێستامان یعنی هەندێک گلەیی لە مەسەلەن لە قسەکانمانە دیارە مەسەلەن ئێمە گلەیی لە پارتیەکەین گۆڕان لە ئێمەیەەکە ئێمە لە گۆڕانیەکەین پارتی لە هەردوو لامانیەکە ئەمە نەتیجەی ئیتفاقێکە ئێمە ئیتفاقێکمان کردووە ئێمە ئەڵێین پارتی جێبەجێی ناکە ئەوڵێ یەکێتی جێبەجێی ناکە هەردووکمان ڵین گۆڕان نایکە گۆڕان شڵێ دەخێت هەردووکتان نایکەن ئەگەر ڕاستەوێ هەر سێلامان ڕاستەکەین بەڵام واقعەکە کاکە ئەمە ئیتفاقە ئەبێ ئەم ئیتفاقە بگەینە نەتیجە بەڵام ئیتفاقێک بێ ئەوەتان لەبیر نەچێ یعنی تۆ سەیری یەک نمونەتان بۆ بێنمەوە هەموو قانونی ئینتخاباتەکانی عراق کە گۆڕاوە هەموو جارێک دەنگی کورد کەمی کردووە و لە کەمی داوە ئەمە بە سوتفە نییە بۆ ئاگاداریتان ئەمە بەرنمەیە ئەگەر وا تەسەور بکەیت عراق سنجی کردوتەوە بۆ هەرێمی کوردستان بڕێ ئەوەندە میهرەبانە نەخێر من بەسەراحەت پێتان بڕێم خەتەر لەسەر کیانی کوردیشە خەتەر لەسەر
يعني هريمي كردستانه بلام ابي لا انا كان بعام بويا من نمعارزه كدايان اخواننا ومعارزه ها نا اواني بشداري حكمه ابي بويا الم ابي بيقدر نجيب رينشوكا كيان يكمان هي ام كيانه كرد يعني اي امرونيه لزماني شورشكاني شيخ سعيدي بيرانو بيشتري اوانا ويا حتى ام دقيقه قشتوت ام كيانه دروس كردوا ام كيانه پاراستني بيق لا ناكري بيق دنجي هم لا يكمان به بولا انا نج ناكري بتنياك لا حكمه با اوانا نج ناكري ك اسابا ناوي معارضه ون بلامبو اقداري تن بشكل لم حركاتنا امشتانا بشي شي حمله انتخابي باش. مسبقه كواتاك ان شاء الله ومثلا بينو سر بابتي تشيتر كما تسيها بين سر قواري هريمو لسر او دسكوتاني كهيا من بوخو مايا بين ماكو ان شاء الله والله بيقوم انا زور لساوديراني سياسي جو مقصيه كان وما ترسي شي قورا لسر جانو وزراني خالشي شي ام دوانا او ناهينا كي تشيتي بارتي غوران ولا انا كاني تريش بقنا ورقي توارم كبر رزت باسيا كي بون منا انت ام دوسيكو بنوي وام شرو ام دانشني امش لسر جوابي او قصي جنابته يعني كالين بالي ها اما هلا ما انكردوها اما غلط بوين اما هيج وقتك اشوانين او برين هيج وقتك درنيا بلام هتا ام يستا دس بيبكين باشر وغلوي سبين دس بيبكين يعني لبر اوا ملت كاكش الله ابو برا يعني ملت جرنك كتوت السر زادو غنزي غسيت كوميتي غسوتيني ماكو غسوتيني بناوتي غسوتيني يعني يا ريت شي سيزيفي هي بردكا بن بوستر ولا دس اللي بردن تي تو خوارو هاو او الله قاتاسينا منطقه سنوريا كان والله شفافية لنا ودني يعني خوهم اوانه وكوكاك دكتور قالت اتواندري لكوبنيس يقول يا بشفافي حل بكريو لاني كما قرب خلش شي نال قناعته بلا حزب كان بو دفاع اللي بكري لا مو انا من يكشف بي بلان حزب نيا هلينا كرد به من لا بيشوا باس حزبك يا خومك حزب نيا هلينا كرد به ناش تو انبري پارتی هلی نکردو ناش تو انبري ګورنج هلی نکردو همو هله مان کردو بلهم ام استا استا لحالت یکاین وضع چی تایبتی ک قاهره یعنی بدستونی چکه مسلې کرونا هاته پیشه کرونا شکه هات انهیاری اقتصادی دنیای بدو او بو انهیاری اقتصادی دنیاش امش بریو بردنی ولاتك تشندين صالح ام حكمتانا هم تراكماتي مشاكلي يك بيك من سباردوا نمان تواني وحلي باش بدوزينو انجنابري ام حكمتانا هي كان نكردوا ها من بوخوب بوخوب بوكو شخص اتوانم بريم لسطا هشتاي حكمت شتي باشي كردو بلام لسطا بيستكي زخا لسطا بيستكي ك لواني دياني زور خراب بي ها دي تلي ممنعون بي بلام مشكلك او خلق باسي تشاكي خلق ناكا كخرابه كتكر خلق باسي خرابه كتكا اجينا او نبي ام حكمته هيك شي نكردو ما بس كوي حكومه كوي حكومه كان كوي كابينه كان لانه وتدو هتا استا هلاش كراو استا يما لبر دم حالتي شي معينين انيه ابي امشط انيه شارع سركي برينيا كان نزيفه خيني ليدي ابي جاري بيش اوي بزاني ام كابراي شي تي شي نهار شد دكتور يجني من الاخو مو خصانا ابي تو نزيفا كراغدي نزيفا كا ابي راغدي شكم الامري ها اما ابي ام نزيفي كهي الرايغري ام نزيفاش بتاقي تانيا ببش داربواني حكمة رانا جيري من بو اقاداري لم مظاهرات تانية مثلا مقر السوتي ازاني جماعتي اسلامية كان يتيابوها لا انا كان يتري تيابو الى وانا شتي شتيابو بغوراني شتيابو بارتي شتيابو ها يعني ام عمليتانا يعني حالتك اما نخوشك ايهمو مانا ام نخوش ابو ايهمو مانا ابي بهمو لا يك بيخوش اخير برسيار لك ان شاء الله او ابي يعني شتي اجتماعي كردستان بيشتر سنكو بنوي شي لقال بارتي ديمقراطي كردستان كتبو بلانغراكاني خو وخلش كردستان اشتا سري صال صاروانا كين بلا امرو تقريبا هوايك دروز بوكا بغنا كوبنوي سيقولي دوايلا بوي او او راشكاوي كلاغل اكترا باسان كردوا بغنا ورقي شي هاوش جشبين بي خلق تا سري سالو بو دواي سري سال شاخد داري شترغينو اوي كي تري شتي متماني به پارتي نه به پارتي متماني به شتي نه به گورن به هر دكتور كوي كبرز باس از اين شون بوي ام عمليته
لا بلان نبري بابن بالضبط فيت بري مسألة أم حتى سري سالو ولا تجيبه إما يشجع لقسا كان ما يشجع لبرنامج إما بس شو نحكمة وابزام قران يشهر عينا برنامج هب وقت شو نتنا حكمة ومسألة لا مركزي بوا بلى باشا وسرج حكمتيش لبرنامج كاري خويا وكسرج حكمتك تقديمي كل برلمان مسألة لا مركزي بس كردوا لا مركزية إما دو بشي بيني بشي شيء قانوني وياسائية ناتواني حكمت قراري ليبدأ أبي إلا أو قانوناني كبيوستن بلا مركزية أو لا مركزية كالسر الرئيكا كاين أبي لبرلمان هموار بكريتوا ياخو قانوني تازي بودرچه بشي شيء شوركدنوي دسالات لوزير ورئيس وزراء وجيقراكي ووزير وأوانا حتى أقاتا مدير ناحية بلا إما لقل بارتي الرئيكوتوين وبرياريشا لم تن لم حفتي داهاتوا هندق نتائج شورك النويدة صلاة ما قلتوها تاسلي صاد بلام أم عمليته بردوامينها ملايك باشا وبتنياهر يعني سلاينا كانيا لاينا كاني تريشش كوا بلا برلمان أو عمليته بابلين قانون كاني بودرشة أو بيوستا بمسألة لا مركزيها مسألة جشبيني بتشي جشبينم بأوي استا يعني تفاهم يك هي مثلا جاران مجامله بارتي مالك درو لغلاناك مجامله اكرين بله يما لغل قران دانش مجامله يكتري مالك قران مجامله هردو لا مالك يما مجامله قران مالك هم ملايك مجامله يكتري بو بلا مسا مجامله ناكي حد زور بجد يلا جاري وهي برقيش سكان برانبر يكتري كاين بلا مرقي او نا بو تشهير رقيك ألين إيوة خير إيوة رأيتان وايا أما خرابة أو باشا أو إما الرأي ما يعني لنتيجي كوبنو كان لنتيجي تفاهم كان يعني هستكين لهندك حالتك أتواني خزمتي خلج بيبكر زور دورني اللي يكوا تنيار شوازي رقا كان يعني أويش كتو نرمي أبيني لها مولا يكوا بو حل كدني أو ششانا يعني قشبيني أبيد يعني أحسان حلقة يعني أتواني بدسته بيه أقر صريح بينا قال يكتريا بله زور سباس دكتور دواسر انزي برزت والله من بيموايا بيوز ببغداء إن شاء الله أني لا يخلك من الله من دو خلك سباس أوي بيوز ببغداء كورد سهل استراتيجي هبو يكام سياستي بشخصنا كدو يعني أقر بقرينو بو كذاكري كورد زور كورتا دوزارو بيانش كإبراهيم جعفري هبو لبروی کمتر خم بو مالی صدق شلو آنها به همو مال کوت نیاد جهادی ات من خراب و نبب منه تو مالی که هات زور لی راضی بین سرت کری باشه و علاقی باش من لگالی هیا دعایش بینی من مالی کی چون هنگاینا عبادیش به همان شو که هات کر زور دلی پی خوش بو عادل عبدالمدی به همان شو فعلا عادل عبدالمدی زور جوامیر آن معامله کرد لجف شارکی زوره بو بلام براسی جوامیر بو یعنی لسات تلویزیون تی پنجم ببرنوا الکوبنو کانی شامن بوجی کردسان نامبرم یعنی بلام هموكي شكاني عراق لسريه واشكا كايتش او رولكي لخرافه كان يعني ابو ما هلي كما هلي دوام اما هالبجارني حتى هالبجارني 2010 كرسي كاني برلمان العراق بو 75 كرسي بو كرد اگر 55 كرسي شي هبو اي هميشه فاكتور يك بوكا ببي كرد نتواني بريار بي ليش ده كبرياري جرين بو اي 2010 كيا ساكا غوراو كاتا سنه طارق هاشمي جكري سرو كمار بو رتي كردوا كرابا 328 او كرد لو ازياني شي غوري كرو ام سيستماش سرتا پارتی پی باج و پشگیریان کرد. انجاره لناو شیعش و لناو لعنه کانی کش. آنی شخص گرینگ است بابلین لیز گرینگ نیه. آنی ترکیه شیء اما قرص که با دروس کردنی کودنگی. حالا این سهم بسی اما چنین تام پیه که اما امهم و پارلمان ترمان هیا وزیر من هیا سرک کمر هیا کس پرسی هم پیان که. یعنی بشکل لواي که لپارلمانی عراق گذره کردن ویه. و پارلمان اکتارگانی که تو پارتیش به همان شیوه پرسیم پنل اکی حکومتی هریمی مال رکوت نکباسی هم کردو دستی دانستان هبه حکومت بیکه ام همو پارلمان تار وزیر لبغداد هی بونه سل انجمنی وزیرانه آو رشنو سیاسای ابی قصه بکری و انجام چه با پارلمان پارلمان تار که ابی شرکت بکه بو بچ داری پنل که یعنی چه ریگریک هی ل 2003 و تا استعما آو کسانه من نردو کاتی خوان تقوی کرد چون تمالی خوان هیچیش رولش گرینگی نبود آوی کپیوندی با موضوعی مجامله و راشکاری که وایه فعلاً وایه که ایم پیوسته واز لوا بینین کلش من پیشتریش آماده‌ام پیکرد سبونمونه لطفاً رجال سلیمانی خالی شیراو راشکارانه یکی تی نشیمانی کردستان هم رازی گرت نی خالیه نه ایم همانه نه یک لعنتی تر هیلره لبعدینان بونمونه باسی آزادی کن من کردو ایم لرکود نکه خالک جیریت بدون منکس من کسکاری نزنه لشیه اما چون توانید اویک که اکشالا باشی که چون توانی کیانه که پارزیه که خالکه که خود زندانی که لبروی قصه ها که لکاته که تو تانک هی هزی هی چقدره هی بو یعنی رخی بقصه کردن
اويك جرينجا اما نقطيك دالين لسروي ام من زور اون بي خوشك كاك شاله خوز قصر كدكان كي كيتي شو بارتي جوابن كبلين اما هلا ما انكردو او شوازي حكم رانيه للرابردو هبو كرنجا من بون من استمن من البرلمان بو من الحكومه مقد بلام او هلانا نقطيش لسردانين هنگاوي كي تعذبنين من بو خوم لجيان ما هميشه قشبينم بلام انسان ابيت براغماتيشيو هند جار رجبين انا هل سكوت كاتاك وانجامك كيدلك اما زور جرب خلق ما انتو فلانش تبيو النبوه من بي موي ابي السياسه تقبل غورين هو اشتكب وانجاب خلق من فرمو ام اشتكراو زور سباس زور سباس ببرز دكتور هوشار عمر علي ريخري جوري بيون دي سياسه كان بزوتنا ويبرا هروا سباس ببرز ان شاء الله علي عسكريا دائما تبي سياسيه شتي اجتماعي كرسان سباس بوهر دوبرستان بيوان سبيشكو بونيك تان هي اوها هم راشكاو هم راشكاو نتر اللي ويكلي راشكاو نتر اللي فينا وجياني خلقو بقنا نتيجه جيش لقل بارتي ديمقراطي كرسان سباس انا قبل بینرانی خوشویز لگل آوکارانم پارورامایم شو من پیشکش کردن همولا یکتان بخوای گوره اسپیرین خواه تان لگل